خوشحالم کە ئەمڕۆ لەم چاوپێکەوتنە لە ڕوونکردنەوە دەربارەی مەزلومیەتی ئێمە چیمیا بارانکردنمان لە گوندی بالیسان و قەزای شەقڵاوە لە پارێزگای هەولێر لە وڵاتی عراق. من وەکو خۆم من ناوم هەندرێن جەعفەر حەمەدە، خەڵکی گوندی بالیسانم لە قەزای شەقڵاوە لە شاری هەولێری عراقدا. لە ساڵی 1987 لە 16 چاری 1987 هەفت مانگ لە پێش چیمیا بارانکردنی شاری هەڵەبجە، ئێمە کەوتینە بەر چیمیا باران و ڕژێمی بعسی عراقی سەدام حوسێن چیمیای لە ئێمەدا. ئەو کاتە من تەمەنم نزیک 5 ساڵ و چەند مانگێک بوو. لەگەڵ بابم و داکم و خوشکە دو ساڵانە یەکەم بەیەکەوە لە گوندی بالیسان ئەژیاین. ئەوە بوو لە ئێوارانێکی 16 چاردا سەدام چیمیای لە ئێمەدا و ئێمە کەوتینە بەر چیمیا باران. لەم چیمیا بارانەدا ڕزگار بووین، بەڵام لە چیمیا بارانی دووەمدا ئەوە بوو دیسان کەوتینەوە بەر چیمیا باران. من ئەو کاتە لەوێنە بووم، بابم و داکم و خوشکە دو ساڵانەکەم شەهید بوون. من لە 5 ساڵیەوە بە تەنها مامەوە، کەسمان لە خانەوادە دەرنەچوو، من بە تەنها و بە 5 ساڵی گەورە بووم تاکو ئێستا، کە ئێستا لە پارێزگای هەولێر ئەربیل ئیمام و خەتیبم، پێشنەژ و تارخوێنم لە دیاربەکری وڵاتی تورکیاش، تەلەبەی ماجستێر و تەلەبەی ماجستێرم لە ئەخوێنم لە ئیلاهیات و شەریعەدا. خۆی لە کوردستاندا لە عێراق، ئەو زوڵمە گەورەی لەو میلەتە کرد، بە دوو قۆناغ ویستی ئەو میلەتە لەناو ببە، ئەو میلەتە بچەوسێنێتەوە. قۆناغێکیان بریتی بوو لە ئەنفال، قۆناغێکیان بریتی بوو لە چیمیا باران. چیمیا باران لە چەند قۆناغێکدا بەکار هات. بنمونه له هەڵەبجە لە 16 چاری 1988 هەڵەبجە چیمیا باران کرا. هەر لە سەرگەڵ و بەرگەڵ و دیسان چیمیا بەکار هات. لە منطقی زیاتر، منطقی لە کەرکووک بینەوە، لە دەشتی کۆیا، لە بالیسان، لە وەرە، لە خەتە، لە مەلەکان، ئەوانە هەموو گوند و شوێنن کە چیمیان تێدا بەکار هات. لە منطقی دهۆک، لە شاری دهۆک، لە چەند شوێنێکدا چیمیا بەکار هات. ئیتر ئەوە لە هەڵەبجە بنمونە 5000 کەس شەهید بوو، خەڵکانێکی زۆر بریندار بوون. لە بالیسان نزیک 200 تا 300 نەفەر ئێمە بە بریندارەکان و بە شەهیدەکانی ئەو کاتی شەهید بوون. ئەوە لە 16 چاری 87 دیسان لە 88 لە 31 هەفتی 1988 چیمیا بەکار هاتەوە. زاکرێ دواتر باسی تەفاسیلی مەتیقەی خۆمان بکەین لە چیمیا باران چۆن بوو. بەڵام ئەنفال، قۆناغەکانی ئەنفال، لە 8 مەرحەلەدا، لە 8 قۆناغدا ئێمە ئەنفال کراین. ئەنفال بریتی بوو لە ناوبردنی خەڵک، بە ژن و پیا و بە تەمەن و بێتەمەن و هەموو کەسێکی لە ناوبرد. بنمونە ئەنفال چی بوو؟ حکومەتی عراقی ئایەتێکی قورئانی بەکارهێنا، سوورەتێک لە سوورەتەکانی قورئانی بەکارهێنا بۆ لە ناوبردنی میلەتی کورد. خەڵکی ئێمەی ئەبرد ئەیبردن بە گچکە و گەورەوە، هەر هەمووی ئەخستنە ژێر گڵ بە شۆفەران خۆڵ و گڵی بەسەردا ئەکردن و ئەیکوشتن. ئەوە بریتی بوو لە ئەنفال. بە 8 قۆناغ ئەم ئەنفالەی زێبەزێ کرد و تەنفیزی کرد. لە سەرەتا وەکو گوتمان لە سەرگەڵ و بەرگەڵ و دەستی پێ کرد. ئەکەوێتە پارێزگای سلێمانی، لە سەرگەڵ و بەرگەڵ و ئەکەوێتە پارێزگای سلێمانی. لەوێدا یەکەم قۆناغی ئەنفال دەستی پێ کرد. لەوێدا کۆمەڵی خەڵکی زۆری کوشت. دواتر دێتە دەشتی کۆیە لە منطقەی کەلار و کفری و گەرمیە، دوایە دێتەوە پارێزگای هەولێر. لە پارێزگای هەولێر تەبیعی 3 قۆناغ لە منطقەی ئێمە و ناوچەی دۆڵی خۆشناوەتی و بالیسان کە گوندەکانی ئێمە، 3 قۆناغی لە بۆ ئێمە تەرخان کرد، چونکە هی ئێمە بالیسان و دۆڵی بالیسان منطقەیەکی ناوچەی شاخاوی بوون. منطقە شاخاویەکەی وای کرد حکومەتی عراقی نەتوانی دەسەڵاتی بەسەردا بگری، لە بۆیە چەند جارێک چینیاشی بەکارهێنا. یەکەم جار کە چینیا بەکار هات لە بالیسانێ 16 چاری 87 بوو. ئەو جارە بوو کە من بخۆم لێ بوو. خۆی ڕۆژێکی بوار بوو لە 16 چار. ئەو کاتە ئێمە لە بالیسانی ئەژیاین، ماڵی بابم و داکم و ئەوانە، ڕەحمەتی خوای گەورە لە هەموو مردیەکان، لێوێ بووین. ئێوارانێک بوو ئەوی من لە یادمە، چونکە ئەو کاتە تەمەنم 5 ساڵ بوو، هەموو شتەکانم بە تەفاسیل لە یاد نایە. هەندێکم لە یادە، ئەوی من لە یادمە ئەوە باسەکەم، زیاتر لەوە ئەبێتە مخالیف کە باسی بکەم. ئەوە بوو ئێمە لەگەڵ دایکم ئەوان ئەژیاین. کاتێک من بۆنێکم کرد، گوتم دایە بۆنی غازی دێ، بۆنەکە نا نەخۆش نەبوو، بۆن نەخۆش بوو، بەس من نەمەزانی هەموو بۆنەکان لێک کەمەوە. ئەوەن دەبوو گوتم دایە ڕەحمەتی خوای گەورەیان لێبی، گوتم دایە بۆنی غازی دێ. ئیتر لەو کاتەکە ئەو قسەم کرد، داکم بە ڕەحمەتی بی مشاوەش بوون، بابم لە دەرێ خاولی و پەڕۆکی تەڕە کرد،
هناي بس سلامي ده عدا بس ده متعاوني ده عدين تاع تأثير كيميائي لمنك إيه عربو بيش مغربو زال لبشت خانية كي لبشت أو خانية كي أمتي ده أجيان أشكفتك مع اللي ده أبو لو أجا القص في كدين أجا لي داين سك بردوام أمي قص فكرين بردوام لي داين بردوام بتوبو بتعري اللي إما ده بتمان أجا قص في كدين أجا هرش تجبو بسين إما ده يعني أو أشكفت حاضر بو لبشت خانية كي كرابو او بو که چیمه لیدن امیان پروکوشتیان خاولیان ترکی بسریان دن امیان بردین پش نه آشکار تکی لیان دانن حتی کمچی پس آوا اتر خلق لبالیسانی لگوند کیما حالات لبوت ناوتیا کان تیا کانی داره آشکار تکی جوری لی بوله آشکار تدا خوان شار دو اتر امش حالاتی لیو رویشتی لبالیسانی حالاتی توی نتیا اگر برانبری بالیسانی تیا چی جوریه آشکار تکی جوری لی خلقی که هم حالات لبوند لیوند خوان شار نو خوان حشار دن او امش حالاتی حتى أول حزي ديته ويادم. لدواي أوى تونك بالك يكلا بالك كان مخش داكم أي جراوة أوى ملي عدم ناعي باش أوى كتير كاتو هاتي أوى أما خو ما تسميلي رجيمي بعد سنكت أو كاتي. شو يرخو أوى خوي تسميل كرد أوى بو خلك كا نزيك كمال خلك خوي عن تسميلي رجيمي بعد سكده بو ناوي صدام ودارو دستكي وتيان ورن درمان تانكين. ورن درمان تانه کن ورن اما تعرسه تانه کن انگور چی میالی دن چون که چی میاکه لیدا خلقانه چی زور کره بود خلقانه چی زور پیستیان صوتابو هیچیان نمابو یعنی حتی خوشک چی داکم پلکه کم جرایه و تیلو کاتی که داکت اتوی هیناوا ام نو خوشک کم بوی و تیل لباوشی ورم گرتی لباوشی خوم کردی فاین لحلاگه چی قرقتم دبل دابو فاین لحلاگه بکی او فاین لم لسرتو بکلی هینا لسرتو مداکنن گویی پیست در لقایی همه هرسته. آقا عتیب آمین که تأثیری لیک کردم تاوم و پیست مو. گویی که فاین کم لسر بکلی هنای. گویی پیست در لسر قلبی همه هات خواره. او احساسش پیچیده که بلکه کم میاد. خویل سهش تأثیری لیک کردن. لتاو کانیان، تاو کانیان کره ابو. این دو لهناسیان تنگ نفسی هناسی ندا. سه پیستیان صوتا. بتایبتی زیناس کان بن منعوت زیناس کانا الصوتا ویلی داد یعنی وکوتون اگری تیبر بو بی ویلی داد لبویش خلق که تحمل یعنی که خویان تسمیلی صدامی کرد و صدام شان همی بزر کردن دواتر هینانی هولیری هنی چی بر نسلیمانی له هولیری بزری کردن همون جر خاچ کردن و بزری کرد شمو شهید بون ام گوتمان ای واره بو لدوی او کچی می لیدا لمدی سن ساعت چی یعنی بوانی هر مدت چی می برد تو چی می لیدا خلق که مشاوش بو که خالق کم شواهد بود خواهی گرنه رحمت چی جوری کرد بارانه چی باج باری بود او بارانه بوهای اوی که تأثیری چی میآکی کم بیته لسرما اگر نخ آمش خالق که من همو امر کسر زگاری نابو بلام با حکمی اوی امن بابم پیش مرگه بو خوی تسمیل نکرد چون ایزان اگر خو تسمیل که و کو خالقی دیگه صد عصت اکوجری چون پیش مرگه بو بلام خالقی دیگه پیش مرگه نبود مدنی بود اهالی بود همو تو خان تسمیلی صدایی کرد نخیر بلام صدام همو بزر کردن همو کشت بس من افرتکانی هنانو دگر من دالکان من دالکانی دو سالی و سی سالی آهان دگر افرتکان هنانی لما عملکیری خلیفانی لما حافظی هولیره لیو فریدان ما عملکیره چی لیبو همو لیو اندر فردان لوریان هنان لیو اندر فردان خلچی خلیفانی تارسر یان کردن و ششتن یان و آنه خواه خیریان بنویسی که امن بخوشن لیو اندر بوین دا پیر ما یکوت امن بخوام ده نفرم ششت ده نفری بلین داری چی لیایم ششت بله، زا خالتشی و در خالتشی او منطقه و خلیفان او آن زور زور باشون تعرسری عن کردن با آبای استفاده بو. بله، اما اما که چی میل ایدن حالا تروشتن توی نشخلاقه دوی هاتی نخلیفان مالی به پیرم نخلیفان بو. زنی کم ها بو تقریبا نزیک صد و شتک نفر بو. هشتا و پنج نفر خالتشی خواصانم بود. بله، لپش بعدی سانه. تسلو دو نفر خالتشی بعدی سانه بو. زنی کم. او صد و شتک نفر که زنی کم. بلان بهمو اگر خکین یو سری یک دی زور بو 200 نفر به سری مو زاری دوم متمد زاری یکم 16 تاری 87 زاری دوم لقناغي لنا قناغي حفتي انفال بو لو قناغي ده هو صدام بخوی هاد لخلیفانه گوتی بهمو شویک ابي دولي باليسان پاک سازي بکري ابي نابي او منطقه ده بدست کردان ده مين ابي در بکري هو بول سيوي چي حفتي 88 سيوي چي حفتي 88 نو قناغي حفتي انفال هاوين بو ماجي تموز بو دیسان چیمیا لی داوا دیسان چیمیا لبالیسانی داوا او کاتی بس لبالیسانی ده کل چیمیا لی دا ل تایبت ل عائله می دا لوین در مشش هفت نفر اجیان ل زیگ بول در روی بالیسانی بو پیالیم کنه سیخور بابم داکم خوشکم
لەگەڵ سێ نەفەری دیکە لە عائلەی دیکە لەگەڵ پیاوەی دیکە ئەو حەفت نەفەرە لە زێچی لە ناو ئەشکەوتانە ژیان لەو خۆیان هەر ئەدبوون لە ناو ئاوایی و ناو گوندی بەڵام ئەوە بوو ئەو دیسان لە دوای عەسرێکی ڕۆژی سیویەکی حەفت چەند ڕۆژێک پاش جێژنی ڕەمەزانی بووە جێژنی قوربانێ دیسان چیمیایی لێدان و کە چیمیایی لێدا ئەوە بوو باب بوو داکم و خوشکەکەم شەهید بوو ئەمە لێوێن دەرنەبوو لە مرتش لێوێن نەبوو باپیرم گوتبووی بە بابمی گوتبوو گوتبووی جەعفەر کە بابم ناوی جەعفەرە داکم ناوی ئامینە و بابم ناوی جەعفەر بوو گوتبووی جەعفەر ئەو کوڕم لەو بەجێ بێرە لە گەرمیدا بوو گوتبووی ئەمە عائیلەن شەش پشت تاقانەین یعنی ئەمن بەتەنێ بووی مە بابم باپیرم هەموو هە بەتەنێ بۆ برایان نەبووە گوتبووی ئەو کوڕم لەو بەجێ بێرە بە عائیلەن کۆڕ نەبیتەوە یان بە عائیلەن لەناو نەچی ئەگەر ئەتوو ئازانم ئەتوو نابینمەوە ئەتوو ئەمری ئەزام ئەتوو ئەمری چیمیان لێ ئەداتەوە یان بەدەستی بەعس ئەمری بە ئەو کوڕەمان لە بۆ بمینێ لە عائیلەی عائیلەن بێزاری کۆڕ نەبیتەوە ئەوە بۆ ملەکی مارە باپیرم مامەوە تەقریب دوو مانگ پاش ئەوەی چیمیای لەواندا کە چیمیای لەواندا ئیدی بەداخەوە یانی کارە ساتێکی گەلە گەورە بوو بابم شەهید بوو داکم شەهید بوو خوشەکەم دوو ساڵی بوو شەهید بوو داکم حامیلە بوو حەملی هەبوو داکم حەملی هەبوو کاتی تەمەنی داکم 23 ساڵ بوو بزەبت تەمەنی داکم ساڵی 1988 تەمەنی 23 ساڵ بوو حەملیشی هەبوو منداڵێکی دەستجیدا بوو خوشکەکەشمی دەبەردا بوو یعنی ناو باوەشی بوو خوشکەکەشم دوو ساڵی بوو خەڵکێک هەبوو لە منتیقەی دوای هاتن ئەوانەیان شاردنەوە ئەوانەی بریندار بوون بردنیان دکتۆری بەس کەم بوون یعنی تکە بخۆی چینیاکە لە منتیقەکی محەددیدا زۆر براو نەبوو چی جاری یەکەم جاری یەکەم زۆر براو بوو یعنی جاری یەکەم لە شێخ حوسانانیدا لە بالیسانیدا دوو گوون بوون لە دۆری بالیسانێ زۆر بەفراوانیدا بەڵام جاری یەکەم نا جاری دووەم نا جاری دووەم هەر لە منتیقەکی محەدد بوو چەند سەد مەترێک بوو یعنی 500-600 مەترێکی مربع بوو چینیا لێیدا ئەوانەی مە شەهید بوون و ئیتر تەسیرەکە بەو شێوەیە بوو بەڵام بەداخەوە دوایە ئەوانەی ئێمە سۆتاش بەڵێ ئەوەی ئێمە جاری یەکەم بڵێ لە دوای ئەوەی کە چینیا لێدان لە چیاکانیشیدا بەڵام جاری دووەم هەر ئێمە لە بەخۆی لەوێن دەربوون یعنی جاری یەکەم لە ناو گوندیدا دوایە لە چیاکانیشیدا تا خەڵک زیاتر بمرین بەڵام جاری دووەم نا هەر ئێمە بەخۆمان لە ناو چیای بوون هەر هاتبوونە چیای لەوێن دەر لێیدان چینیا لێدان خۆی بە هەمووی وەکو باسی قۆناغەکانی ئەنفالمان کرد لە ئەنفال منطقەی بادینان و دهۆک لە کورد لە عێراقێ و لە هەولێر و لە سلێمانیە و کە کوچێ بەکارهات ئەنفال ئەو قۆناغانە کران بە هەمووی بنمونە ئەوەی ژمارە باسەکەن 182,000 کورد کوژرایە شەهید بووە ئەنفال کرایە علی حەسەن مەزید علی چیمیاوی جارێکیان لە دانوستانەکان لەگەر کوردەکان ئەڵێ ئەنگوو چی هەرێ 182,000 زۆر زۆر با 100,000 کەسمان کوشت بێمە لە کوردان یعنی ئەوە ئەعترافی خۆتیان ئەو قسەیەکە ئەعترافی خۆتیان ئەڵێ زۆر زۆر با ئەمە 100,000 کەسمان کوشت بین و ئەڵێن 182,000 کەس جا بە ئەموو چیمیا باران و ئەنفال خەڵکێکی زۆر کوژرا ئەوەی لە دۆڵێ بالیسان و لە منتیقەی مە 200-300 نەفەری بە مردی مرد ئەو کاتەی بە هەموو شتە بەڵێ بە هەموو قۆناغەکانی بە ئەنفال و بە چیمیا باران چکۆ گوتمان لە یەکجێی چیمیا بەکار نەهات بەڵام دواتر بریندارەکاری چیمیاوی سەبرە ئەمرن یعنی بە تەأسیرەکەی چارەسەر ناکرێن چارەسەریان نییە وای لێکردوون هەناسەیان نامنێ ئەویان نامنێ سەبرە ئەمرن ژمارەی شەهیدەکان زیاتر ئەبێ ڕۆژ بە ڕۆژ بریندار زۆرم بەڵێ بریندار ژمارەیان زۆر چکە خەڵکی لە منتیقەی بۆ هەمووی بریندارە ئێوە هەمووی برینداری چیمیاوی حەسابە یعنی چەند کەس لێوێن دەر بووە ئەو هەمووی بە برینداری چیمیایی حەساب بڵێ لە بخۆی ئەوانەی کە بەرسمی ناسێنراینە بەڵێ ئەوەن دەن لەوانەیە زیاتریش بی بەڵام خەڵکی دیکەش هەیە تا ئێستا بەرسمی ناسێنرایە چونکە ئەوانە هەموو پێویستیان بە لیژنەیە لیژنەیان لۆ بکرێ خۆی حکوومەتی کوردستان حکوومەتی هەرێمی کوردستان وەزارەتی شەهیدان مانیە بەو یشتەی ئەو ئێستا کات خۆیان من 2013 لە هەولێرە دکتۆر پێی گوتم کۆریابی لەبەر مەسەلەی چاوم چیمیا بارانی هەو بوو وەزارەت شەهیدان بە سوپاسەوە ئەمەیان بردینێ تارانێ لە ئێرانێ لەوێ چارەسەریان کردین و ئەمەلیاتی چاو و ئەوانە جا فەحسیسیەکان و هەموو ئیشەکان لۆ ئەکەن هەرچی برینداری چیمیاوی بەرسمی ناسێنرابی لەلایەن وەزارەتی شەهیدانەوە وەزارەتی شەهیدان ئی حکوومەتی هەرێم ئەیان باتە ئێرانێ و چارەسەریان لۆ ئەکا یان لەناوە چارەسەریان لە بۆ ئەکا ئەوی پێویستی بکە یعنی بەژێری توانە چونکە هەندێک شت هەیە لە توانای وەزارەتیش دانی یعنی هەندێک زارو هەیە ئەو بریندارە ئەوەندە تەأسیری لێ کردیە چارەسەر نابی یعنی ناتوانی سیەکان بگۆڕی یان ناتوانی ئەگەر ناخۆ بنمونە ئەمن خەڵکمان هەیە لە بالیسانێ ئێستا ئێمنیش دکتۆر گوتی پێویستەکە ئەو چاوانە بگۆڕی قەرەنیەکەی خەڵکی وا هەبووە قەرەنیەکەیان لۆ گۆڕی ڕشکەی چاویان دەرینە ئینویان لە ئەمریکای لۆهینە لۆیان دانە
او تاو بلان ايمن لخواي بزيادي بلا اخيري او هنا بين ببي عينك نابين بعينك شي ابينم او عينك اللي تاران لو ان كردينو وزاره لما يبدي لي وساره سريع ان كردين ال 2013 وخرابت النبي مال اخواي بزيادي يعني لو كاتي والحمد لله زوز والباشم بعينك ابين ببي عينك تاو نابيني اوش كم الحمد لله اخواي يقول اوه تاكي كردين خوي اواني كتني برشم يا باراني اواني كتاثير كان زور لسربوبي او انا من دال كان شان تاثير يعني لسره بلك او كمان لا توجينا وكان خونيت مو لسر حلب ذكر على لسر او تشيميا دار كان كراي بل تاثير على لسر من دالكان شان تاثير على لسر هبوا بتعبتي او لو كاتي حامل بو ام دالك لو كاتي حامل بو تشيميا ودا تشكتي او انا تاثير على لسر بل والله اذا اقام لوينيا من اقام لويني بل ام او كي وكو من برينداري تشيميا يبي وزاره سارسي لبوكرينيا تا استا استاج بي تعالي وزاره تندبستي والله مساله ظالم ظلم قد تاثر نامي هر کسک ظلم که زا صدام بی هر کسک ظلمی کرد بی لرابر دو لفرعون را پیدا و را تاگیش تا صدامی و زیادتریش هر کسک ظلم که ظلم لا یدو بردوام نبی این الله یمهل ولا یهمل خواهی پروردگار مولا تدا بلام اهمال ناکا صدام چی لی ایمه کرد چی میای لی داین اما ایلی ناو بردین اما یا کشتین یعنی کر یا کشتین داچ یا کشتین همه یا کشتین بلام در آخری دیت ما صدام چی بسر هد يعني بخوي كجراوة من دوكري لبيش ساي خو كجران عدي قصي يعني خوي بروديغا تولا لزالمان أكاتوا ولو بعد حين ها خوي بروديغا فرمي أي مظلوم لأنصرنك ولو بعد حين دعاء بكا دعاء كتقبولا كام سرديخا أجر أو روشنا لسبيني زم مظلوم يتي أبي كرد لو كشي مي علي دان انفال كراين خوي بروديغا أمي جاندين الرجع كبت ساي خمان تولي خمان ديتوا بلام اول دنیا لا قیامت خوای پروردگار ان شاء الله دعوا کین لوی او شهیدانی ان شاء الله شفاعت مال لبو کن لوی ان شاء الله تمنا من به به ک طلبه وند نکری تو بد بکوجری بدستی حق بچی محل طول لكن خوایا دات پروری ان الله یامر بالعدل او عدل خوای پروردگار دعوا کین روجك دابيل لقيامته داوا كارين ان شاء الله طالما نبكاته شكو تولي بتايبتي ما مسا بكذبون ببجبون لحب وسوزي داك با خشك برا هم كسكان بتطلع كيتو قد طولنا كيتو بلام داوا كين خوالو يقرو ما نبكاته لقيامته ان شاء الله.